یەعنی زۆر تشت زۆر تشت بەناوی حکومەت دەکرێ، حکومەت پیس دەکرێ لەو گۆڕەی. ئاندی نەبی بزانم چێ مشکلە دەرێ وەرە قسە لۆ دەکەم. وەرە وەرە برێ چێ؟ برێ. بەخۆی کە ئەتوو کارەبای ڕادەکێشی؟ بەرێ. کارەبای ڕاناکێشی؟ یەکەو سەبرێز دەکەن لێرە. دەرێ بڕۆ عەنکاوەی. ئەمن لە بنێ دنیای ڕاهاتیمە. بە تەکسی. بڕۆ دایرەی. دیسان بڕۆ عەنکاوەی. لە عەنکاوەی برێز عەز درێتە من. دەرێ چێ لۆ منتینایە؟ شەرمعایەت بخۆم. وتم لۆ کاکە. گوت کا، کام چێ گوت شەرمعایەت بخۆنی؟ دایرە عەنکاوەی. گوت کا، کا، کام مۆرەکی مدیری نابوو. گوتم کاکە ئەمن لە هیچ نازانم. ئەویان بە من تەمەشا، ئەویان لۆ من ناردیە بڕۆ تەمەشا چ بکە لێرە. یعنی ئەتوەرە بە تەکسێکی کابرایەکی من بڕۆ هەموو ڕۆژە ئیشێ بکە وەرەوە، بە تەکسی دیسان بڕۆ وەرەوە، بڕۆ وەرەوە، بەس لەبەرەوەی چ نەمۆرەشیان پێوەنایە، نەیەکیش فشیان پێکردیمە. یعنی لە دایرە کارەبای مۆریان لێندا؟ نه، هیچیان لێ نەدایە، تەمەشا هیچ. ئەوەی عەنکاوەیە. ئەوە تەمەشاکەی، ئەوە ڕێپێدانی کارەبایە، خانی نوێ، خانی یەکەم. ئەوە ڕێپێدانەوە. تێدەگەی؟ نەبەس قایم قام، کاک نەبەس قایم قام، بێ ئەوەی ئەوان بزانن ڕاز ئەمنی بەڕێکردێ بڕۆ دایرەی. یعنی ئەدی نابی ئەلیرە مۆری لێ دێ کاکە لۆ من ئەتوو. ستان بڕۆ وێندەر وەرەوە، بڕۆ وێندەر. یعنی ئەو دەبی ئەوە لۆ پێم نارێ کاکە بڕۆ خوارە من دایرەکەی لە وێندەر با مدیر لە بۆ من وەرکە. کاک عاجی ئیدریس گۆتی ئەوە یەکەم جاریتیان نییە. 50,000 جاریتیان بێ مۆرکردن ڕەوان دەکەن. گۆتی 1000 جار بەخۆم پێم گۆتیە. کاک عاجی ئیدریس مدیرە. یعنی ئەم قەینا کاکە ئێستا ئەمن. ئەم گەنجەکەم هیچ مشکلێم نییە، دەچم دێمەوە. یعنی لۆ دایم عالم ڕەوان دەکەن، دەبەن ڕەوان. ئەخ گوناحە. ئەم سوم لە خۆم نییە. ئەمە تێگەیشتم لە ئیشەکەی. لێرە ئیشەکە تەواو نەبووە، گوتیان بڕۆ. گوتیان ئەم سوم لە خۆم نییە، زۆر کەس دیوچیم فەقیر لەوێ کەتیە، بەس بڕۆ ناو دایرە کەس بە کەس نییە. تێدەگەی لە منە تو کەس ئاگای لە کەس نییە، فشەیە. تێدەگەی لە من برای منە تو؟ ئێستا عیلاج چ دەکەی؟ بەتەمای چ ئێستا بکەی؟ عیلاج دەبێ ئەم بچمەوە خوارێ. ئێستا بەسم پێ دێن. دەرم کاکە لۆ ئەم ڕەوانی دایرێ کردو ئەم تیناوە ئێرە دەبێ ئێستا بچمە خوارەوی مدیرێک لەوێ هەیە. خوار خوارێ. دەرم کاکە لە بۆم مۆرکە. ئەو جا دەبێ ئەم بچمەوە عەنکاوەی. یعنی قەسدی من لە چییە؟ قەسدی من لەوەیە لە دایرەی زۆر کەسوکی من ڕەوانی عەنکاوەی دەکرێت. تۆ دینارێک لە بەرشینیە، ئەی بە زمانی کو بچتۆ عەنکاوەی. تێدەگەی ئیشەکە ئەوهایە. دەبی بچۆ عەنکاوەی، لۆ تۆ دەکەم مۆر دەکەن، کابرای لەگەرت دێ لە بۆت کەشف دەکا. شتەکە ئەوەیە، بەس زۆری وچی من ڕەوان دەکرد، دیسان ئەوە دەکرد ڕەوان دەکرد. کابرا هەیە کاکە یعنی ئینتەرنێتی تو دەرێ نییە. ئەوە خەلەل هەیە لەوەی کە خەڵک ئیشی لۆ تەواو ناکرێ و بەڕێ دەکرێ؟ بەڕێ دەکرێ. لێرە چ هەیە لێرە؟ کابرا ئەتوو کە چۆنە ناو دایرەی؟ باشە، ئەوە کاک نەبەست تەوقیعی کردیە. با. کە ئەو وەستەت دەدەنێ، دەبی ئەو برێتە من کاکە بڕۆ خوارە من. چیان وە برێ؟ دایرەی کارەبا؟ دایرەی کارەبا ئێرە. خوارم بڕۆ دایرەی کارەبا هەیە لە خوارێ. بڕۆ دایرەکەی بڕۆ لەوێ مۆرکە، ئەو جە بڕۆ عەنکاوەی. نەیگوتێ مۆرەکەی بکە، نا، ڕاست نا، نا، عەنکاوەی. پێت نارێ. کاک ئیدریس تازەوەی گوتە من، گوتی ئەوە ئەتوو نی. سەتەمین کەسە پێیان درێم کاکە، پێیان برێم بە بەستە عەنک ئەوەی. خوارە من مۆرکەن، ئەو جە بینۆکنە من. تێدەگەی لە من؟ زۆر باشە. جەم ئێستا پەیوەندی بۆ وەزارەتی کارەبا بە جەماعەتی دایرەی کارەبای دەکەم. پێیان برێ. بەشکم بۆ کێشتان لە بۆ چارەسەر بکەن. مشکلم نییە من. لۆ هەزاری وچی من فەقیری وچی من بسی بێتەوە. ئەمن هیچ مشکلم نییە، لە خۆی بەزای ساغم، ئەزمین لۆ بە پێیان دەڕۆم دێمەوە. یعنی زۆر تشت، زۆر تشت بەناوی حکومەت دەکرێت، حکومەت پیس دەکرێت لەو گۆڕەی. تێدەگەی لە من؟ یعنی ئێستا ئەمن لۆ دەفع بم بچم کەمە هەرە. کەم تەرخەمی کارمەندەکانە، فەرمانبەرانە. بەرێ، بەس بڕۆ کەس بە کەس نییە لە دایرەی. هەر کەس بە کەس نییە. ئێمە سەردانی ئەوێ دەکەین. بڕۆزانت ئەوهایە یان نا؟ زۆر باشە. چاوت ماز دەکەم. بەڕێز.